نزیکەی 10000 چاودێر لە نووسینگەی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان خۆیان ناونووس کردووە. تا لە هەڵبژاردنەکەی ڕۆژی شەمەی پەرلەمانی عێراقدا چاودێری پرۆسەکە بکەن لەو شارە. هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران عێراق بڕیارە لە 12 ئەم ئاگەدان ئەنجام بدرێت کۆمەڵێکی چاودێری بیانی و ناوخۆیی چاودێری پرۆسەکە ئەکەن. زیاتر ئێمە وەکو بەشی پەیوەندیەکان زیاتر لە 10000 چاودێری ڕێکخراوەکانی کۆمەڵگای شارستانی بەشداریەکە نەفرۆسەکەیە و هەروەها کۆمەڵێکی زۆر لە میدیاکارانی ناوخۆیی و نێودەوڵەتی چاودێری پرۆسەکە ئەکەن. لایەنە کوردیەکان چاودێریکردنی پرۆسەی هەڵبژاردن لە کەرکووک و ناوچە کێشە لەسەرەکان لەلایەن چاودێرانی بیانیەوە بەگرنگ دەزانن بەو پێی ئەو ناوچانە لەژێر کۆنتترۆڵی هێزە شیعەکاندایە و ئەوان ترسیان لە ساختەکاری هەیە. بەتایکید لە هەموو پرۆسێکی دیموکراسیە بەتایبەت پرۆسەی هەڵبژاردن پێویستی بە چاودێری نێودەوڵەتیە. چاودێری نێودەوڵەتی خۆی بۆ خۆی بەڵگێکە کە لە دواڕۆژ یا لە دوای پرۆسەکە دان بەو پرۆسا بنا کە تا چەند نەزیهە تا چەند دروستە. بەتایبەتیش لەو ناوچانەی کە ئێستا ئێمە بە ناوچەی داگیرکرا و ناوزەندیەکەین پێویستی بە چاودێریەکی زۆری نێودەوڵەتی هەیە بۆی چاودێری دۆخەکە بکەن، چونکە دۆخەکە ئێستا دۆخێکی ناهەموارە لە ڕووی سیاسی و عسکەریوە داگیر کراوە. ئەتوانم بڵێم لەو ناوچانەی سە هێزێکی سەربازی زۆریش بەکارهێنراوە بۆی ئازادیەکی تەواو فەراهەم نەکەن بۆ دەنگدەرانی کورد. ئەمە گرفتێکی زۆر گەورەیە. هێز و لایەنە کوردیەکان بە هەزاران چاودێری تایبەت بەخۆشیان بۆ چاودێریکردنی پرۆسەی هەڵبژاردن ئامادە کردووە، بەڵام بوونی چاودێرانی نێوخۆی و نێودەوڵەتی بەلای ئەوانەوە گرنگترە. بۆ ئێمە وەک ئەو چالاکانی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی کە چاودێری پرۆسیسی هەڵبژاردنەکەی هەڵبژاردنی پەرلەمانی عێراق ناوچە دابڕێنراوەکان لە هەرێمی کوردستان گرنگیەکی تایبەتیان هەیە. لەبەرەوەی لەم ناوچانە لە پاش هاتنی هێزەکانی حەشد هەندێک مەترسی دروست بووە بەتایبەت بۆ کوردان کە لەو ناوچانەک بوونەتە هێزێکی بە جۆرێک لە جۆرەکان لاواز و ئەترسن هاتنی هێزەکانی حەشد کاریگەری لەسەر دەنگەکانیان دانێ. ڕاستیەکەی هەندێک ڕێگری لە بوونی چاودێرەکان لەو ناوچانە هەیە، هەندێک ڕێگریە کرێ لەوەی کە چاودێرەکان ڕۆڵی خۆیان ببین و چالاکانی مەدەنی و چاودێرانی پرۆسیسی هەڵبژاردن بەشدار بن. بڕیارە ڕۆژی شەمەی داهاتوو پرۆسەی هەڵبژاردن لە کەرکووک و ناوچە کێشە لەسەرەکان بەڕێوە بچێت کە یەکەم هەڵبژاردنە لە دوای ڕوخانی بەعسەوە پرۆسەکە لە دەرەوەی دەسەڵاتی کوردی ئەنجام دەدرێت. دڵشاد ئەنوار، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک.